دووبارە سڵاو. دکتۆر لەو شوێنە وەستاین وتم کاک خالید شوانی ئاماژەی بەوەیە کە لە کاتی تێپەڕینی یاسای نەوت و گاز لە ناو ئەنجومەنی وەزیرانە دوو وەزیری کورد ئامادە بوون. بۆ پێی جەنابت سەرۆکی هاوپەیمانی کوردستانی لە پەرلەمانی عێراق. ئەمەوێ پرسیاری ئەوەت لێ بکەم کە بۆ هەماهەنگییەک نییە لە نێوان پەرلەمانتارەکان و وەزیرەکانە؟ یانی لە نێوان کوتلەی کوردی لە پەرلەمان لەگەڵ کوتلەی کوردی لە ناو حکومەتە. یانی وا دەرەکەوێ بە پێی ئەم قسانە وا دەرەکەوێت کە کورد لە بەغا یەک مەڕجەعی نەبێ، کوتلەی حکوومی بە شێوەیەک کار بکا و کوتلەی پەرلەمانی بە شێوەیەک کار بکا و بۆ ئەم مەڕجەعە نییە؟ خۆی سیستەمی ئیشکردن جیایە. لە ئەنجوومەنی وەزیران وەزیر کە موافق نەبوو دەکرێ لە تەک ئیمزاکەی خۆی بڵێ من موافق نیم یا من دژی ئەو بڕیارەم، بەڵام لەوێ دەنگدانە، نیزامەکە ئەوەیە دەنگدانە، زۆرینە و کەمینەیە و ئێمە ژمارەی وەزیرمان کەمە، ئەمە سێ وەزیر و جێگری سەرەک وەزیرانمان هەیە و زۆر جار ئەوانە لە سەفەرن بە ئیش دێن و دەڕۆن، جگە لە حاڵەتی تر هەیە ئینسان نەخۆشە ئەو ڕۆژە ئیشێکی کەی هەیە، یانی شەرت نییە هەر چواری ئەو ڕۆژە لەوێ بن. وە گوتیشم دەنگدانە، بەڵام کە دێتە پەڕلەمان، لە پەڕلەمان شتێک هەیە پێی دەگوترێ پرس و ڕا بە یەکتر کردن، دانیشتن لەگەڵ یەکتر، زۆر جار کێشەی زۆر گەورەمان هاتووەتە پێش لە ڕێگەی کۆبوونەوە و چەند جار دانیشتن گەیشتووینەتە ئەنجام. هەندە جار دەڵێن وەزیرەکان شەڕەکان بۆ ئێمە دەنێرن و بۆ ئێمەی بەجێ دێلن. ئەو قسانە بە سوحبەت دەکەین. مەسەلە با وێنەیەکت بۆ بێنم. مەسەلە پێرار لەسەر بودجە فراکسیۆنێک هەبوو نەیدەویست بودجەکە بڕوا. داوای ئەوەی دەکرد، ئیلحاحی دەکرد بگەڕێتەوە بۆ حکوومەت. بەڵام نەک بە ناوی خۆی. برێ لەبەر یەک دوو سێ لەبەر ئەو هۆیانە شتی لەسەر ئێمە زیاد دەکرد و هەندێکی کەم دەکردەوە مەسەلە دەیویست شتەکانی ئێمە کەم کرێتەوە ئێ لەو حاڵەی کە کەمی کردەوە ئێمە هەڵوێست وەردەگرین ممکنە بکشێینەوە ئەو کات لەبەر چاوی خەڵک لایەنی کوردی نەیان هێشت ئەو بودجەیە سەر بگرێ و بۆ ئێمە شتێکی خراپ بوو چونکە هەموو خەڵک دەیەوێت زوو بودجە تەسدیق بکرێ و بڕوا. هیچ فایدەی نەبوو. لەگەڵ لێپرسراوەکەیان دانیشتم. گوتم ئەگەر وا بکەن ئێستا دەچم کۆنگرەیەکی ڕۆژنامەی وانی دەبەستم دەڵێم ئەسلی مەسەلەکە لەوەدایە ئەوان نایانەوێ بڕوا بەڵام دەیانەوێ بیهاونە ئەستۆی ئێمە. گوتی ئاخر ئەوە ئێسک شکانە. وتم باشە ئەوەی توش دەرزی تێڕاکردنە ئەتووا دەکەین ئەمەش وا دەکەین. ئیتر نەتیجە دوای نیو سەعات هاتەوە گوتی موافق. لە پەڕلەمان ئەوە هەیە ئەنی پرس پێک دەرکردن و ڕەئی وەرگرتن و کشانەوە و هاتنە دەر و معارەزە، بەڵام لە ئەنجومەنی وەزیران ئەوە نییە. ئەوجا بۆیە ئێمە لە یەکەم ڕۆژەوە لەگەڵ ئەوە بووینە کە پێویستە ئەنجومەنی نیشتمانی بۆ سیاسەتی ستراتیجی دەبێ هەبێ، چونکە لەوێ هەموو مەسەلەکان بە تەوافوق دەبێ. لەوێ تەوافوقی لەسەر دەکرێ. ئەوەی پەیوەندی بە حکوومەتەوەیە بۆ حکوومەت دەڕوا، ئەوەی پەیوەندی بە پەڕلەمانەوەیە بۆ پەڕلەمان دەڕوا. ئێمە لە ناو حکوومەت تەنیا ئەگەر وەزیرەکانمان هەندێ شت بچنە کن سەرۆک وەزیران و قسەی لەگەڵ بکەن و شتێکی وا بکا کە مەسەلەکە دواخە. زۆر جار شتی وا بووە کە چوون قسەیان لەگەڵ کردووە شتەکانی دواخستووە، بەڵام لە هەندە جاریش دێ ئەوە دەبتە دەنگدان و لە کاتی دەنگدان ئەمە زۆر شت ئەوراقمان لەکنە کە وەزیرەکانمان لەسەریان نووسیوە ئێمە لەگەڵ ئەو ڕێیە نین و موافیق نین، بەڵام نایخوا ئەوە. بەڵام لەناو پەڕلەمان گفتوگۆ هەیە، ئاخر شت فراکسیۆنەکان لەگەڵ یەک دادەنیشن. مەسەلا ئێستا قانونێک لە پێشە، قانونی دادگای باڵای فیدرال کە وەکو هی دادگای دەستوری وایە. تەقریبەن ئێمە ڕەئیمان لەسەری نیە تا ئێستاکە، هەندە شت دەمانەوێت دەستکاری بکرێ، ئەوە ڕاگیراوە ماوەتەوە. هەنی ناو پەرلەمان ئێمە دەتوانین یاریی باش بکەین بەهۆی پەیوەندی بەولا بەولا ڕایگرین و پێویستە بە دوو کۆبوونەوەی بۆ بکەین و ئەو کۆبوونەوە دوا دەخەین بۆ کۆبوونەوەی تر، بەڵام لەناو حکوومەت دەبێ حەقیقەتەکە بزاندرێ. هی ناو حکوومەت ئەو دەرفەتەیان نییە وەکو ئێمە هەمانە لە ناو پەرلەمان. بەڵێ. تا چەند کورد سوودی لەو یاریکردنانە وەرگرتووە؟ ئەو یاریکردنانەی ناو پەرلەمان؟ لە مێژووی ئێمە لە کاتی جەمعیەی نیشتمانی، کۆمەڵەی نیشتمانی کە ساڵێک بوو و ئەو دووە تا ئێستا یەک جار شتمان بەسەردا تێپەڕی، ئەویش مەسەلەی زۆرینە و کەمینە بوو، تەوافوق نەبوو لەوێ. فەرزی خۆیان کرد، ئیتر ئەوە بوو کە ڤیتۆ بەکارهات لەلایەن ئەنجومەنی سەرکردایەتی و شتەکە گەڕایەوە. دەنا وەچیتر هیچ قانونێکمان بەسەردا تێنەپەڕیەوە. وابزانم لێرە ڕۆژێک بەڕێز حەسەن العەلەوی گوتبووی، گوتبووی بەسەر فراکسیۆنی کوردستانی هیچ شتێک تێپەڕ نابێ. یانی هیچ نەبێ دەیکەینە هەڵڵاو، دەیکەینە هەرایەک لەگەر ئەو قسە لەگەر ئەو هەڕەشە دەکەین بە کشانەوە. یانی ئەوانیش حیسابمان بۆ دەکەن، یانی وە نییە بڵێی حیساب نەکەن. بەڵام لە هەمانکاتیشدا ئەمە ناتوانین هەموو شتی خۆمان بەسەر هەموو لایەنەکاندا فەرز کەین، نا هەندێک شت هەیە دەبێ توش یارمەتی هەندێکیان بدەی، کوردی دەرێ شین و شایی دەستەوایی، مەسەلە ئەو کە پشتگیری لایەنی ئێمە دەکا بۆ هەندێ شت دەبێ ئێمەش ئامادە بین پشتگیری لایەنێک بکەین چونکە لەگەڵمانە لە شتەکانی دامانەوێت. بەڵێ دکتۆر ئەو قسەی کە ئیستا باست کرد وتت زۆر جار بە سوعبەتەوە بە یەک ئەڵێین. بەڵام ئەمە حەقیقەت جۆرێک لە حەقیقەتی تیایە زۆر جار باسی ئەوە ئەکرێت کە کوتلەی حکوومی شتەکان تێئەپەڕێنن بۆ پەرلەمان و شەڕەکە تووشی پەرلەمانتارەکان ئەکەن بە تایبەتی باس لە مەسەلەی بودجە و ئەمانە ئەکرێت. هی بودجە بودجە مەسەلەکی زۆر معقدە و بەداخەوە هەتا ئێستا خەڵکانی پسپۆرمان نییە لە ناو پەرلەمان لە بواری بودجە و دارایی شارەزاییان هەبێ. بەڵێ وەکو کورد نیمانە یا هەر وەکو پەرلەمان؟ وەکو کورد نیمانە. بەڵێ. ئەوانی کە هەموو هەیانە بەس ئێمە نیمانە. بەڵێ. دەورەی پێشوو مامۆستایەکی مێژوومان لەو شوێنە دانا لەگەر برادەرێکی تر دوو کەسمان دانا لەوێ کە هیچیان ئیشی وا نەبوو لە دارایی ئیش بکەن. ئێستا دوو کەسمان داناوە ئیشی وا نییە ئێ چ بکەین ئەندامانی پەڕلەمانمان تێیاندا نییە کە لەو کەسانە بن کە خبرەکی دارایی زۆریان هەیە و لە بودجە دەزانن. بەڵێ بەڵام ببورە دکتۆر با لێرە یەک تۆز بوەستین کە ئێمە ئەم ئەم خەبیرە داراییەمان نییە لە ناو پەرلەمانە و ناتوانین لە کێشەی بودجە بەکاری بێنین و عەقڵە بەکار بێنین لە کاتێکا لە کوردستان سەدان خەبیری ئابووریمان هەیە ئەمە دەلالەت نییە بەوەی کە سیستمی دانانی کاندیدەکان لە کوردستانا سیستمێکی هەڵەیە؟ ئەمن لێرە دووپاتی دەکەمەوە کە خۆم ئاخر جارە لە پەڕلەمان بمێنم ئیتر من خەڵاس و لە کۆبوونەوەی پێش هەڵبژاردن لەگەر چەندین لا قسەم کردووە کە دەبێ حیسابی هەندێک لوجنە هەیە بیکەین و خەڵکانێک دابنێین بتوانن لەو لجنانە ئیش بکەن. بەداخەوە وەها دەرنەچوو. بەڵام یەک شت هەیە حەقیقەتەک هەیە دەبێ بیڵێین، ئەندامانی پەڕلەمان هی فراکسیۆنەکانمان بەڕاستی دڵسۆزن بۆ ئیش و کارەکانیان، خۆیانی زۆر زۆر پێوە ماندوو دەکەن، بەڵام ئەگەر خەڵکانەکی پسپۆر هەبا مەسەلەکە بە شێوەیەکی تر دەگۆڕا. مەسەلا وەکو گوتم هی بودجە لە ئەنجومەنی وەزیران چ دەکا ئەنجومەنی وەزیران؟ دێتە دەنگدان و چونکە لەوێ نیزامی ئەوە نییە ڕێککەوتن، جەدوەلی ئیشکردن دێتە پێشێ یەک دوو سێ چوار ڕەئی لەسەر دەدەی مومکینە هەندە جار لەگەر سەرەک وەزیران قسە بکەی بڵێ ئەوەمان بۆ دواخە بۆ کۆبوونەوەی داهاتوو ئەوە دەکرێ و چەند جاریش کراوە بەڵام لەوێ بڵێ ڕایگرە ناتوانێ بڵێ ڕایگری چونکە نیزامەکە بەو شێوەیە نییە بەڵام لە پەڕلەمان ئێمە ئەو بوارەمان هەیە و جا دەژمنێتەوە بۆ خۆمان جارێ لە لایەکەوە هەموو لەگەڵ یەک ئینسیجامی تەواومان هەیە تەنانەت نەک هەر هاوپەیمانی کوردستانی لەگەر گۆڕان لەگەڵ یەکگرتووی ئیسلامی لەگەر کۆمەڵ لەگەڵ هەندێک لایەنی تریش کە سەربەخۆنە لەگەرەوانیش ئاڵوگۆڕی بیروڕامان هەیە، هەڵوێستەکانمان یەکە، ئەوەش وەکو گوتم خاڵێکی گرنگە، ئەوجا دەکەوینە گفتوگۆ لەگەل لایەنەکانی تر بۆ ئەوەی ئیش و کارەکان بڕوا. بەڵێ دکتۆر هەر لەسەر مەسەلەی بودجە بمێنینەوانێ زۆر جار هەموو ساڵێک لە کاتی چوونی پڕۆژەیاسای بودجەیە بۆ پەرلەمان هەڵمەتێکی ڕاگەیاندنی زۆر گەورەی بۆ ئەکرێ. بەڵام لە دوای پەسەندکردنەکەشی حکومەتی هەرێمی کوردستان ڕایەگەێنێکە و لە سا دوانزەی بودجەی پێگا لە کاتێکا خۆی هەرێم لە سا حەفتەی هەیە. ئەتوانین ئەها سەتی حەفتەی هەیە. بەڵێ بزانین بۆ لە سا دوانزەی پێگا؟ سەد ملیارە بودجەی ئەوساڵ سەد ملیارە لەو سەدە. حەڤدەی هی هەرێمە. لە سەد ملیارەکەی کە هەمانە حەڤدەی هی هەرێمە. ئەوجا دوای ئەوە هی دەوڵەتی ئیتیحادی و ئەو شتانەی کە هی حکوومەتی فیدرالە، دەوڵەتی فیدرالە، ئەوانەی دەبێ لێ دەربێنی. ئەوەی لێ دەردێنی. تۆ لە هەمووی حەڤدەت هەیە، بەڵام دەبێ ئەتۆ بەشدار بی لە لەو شتانەی کە عەلاقەی بە حکوومەت و بە دەزگاکانی فیدرالەوە هەیە دەبێ پارەی لێ بدەی. مەسەلا قەرزدانەوە. خۆ ناکرێ ئەوەی تر قەرز بداتەوە برێن ئێمە نایدەینەوە. زۆر موئەسەسات هەیە دەبێ پارە بدەی مەسەلا دەبێ ئەوە لەوەی لا لێی دادەشکێنێ. دوای ئەوە مەسەلا پەرلەمان، مەساریفی پەرلەمان، سەرۆکایەتی کۆمار، هی قەزا، هی جەیش و هەمووی کە هەیە ئەوانە هەمووی وەزارەتی نەوت بە هەموو مەساریفەکانیانەوە ئەوانە هەمووی لێی دەردێ ئەوجا ئەمە ڕەنگە سەتی یانزە شتێکی وامان زیاتر کەمتر بۆ بینێتەوە ئەوەیە کە دێ بۆ هەرێم. بەڵێ. یانی کە دەگوترێ سەتی 17 وا نەزاندرێ سەتی 17 کە هەمووی دێ نەخێر سەتی 17 دادەندرێ ئەوجا ئەو شتانەی لێ دەردێنێ مەسەلا وەکو ئەوەی کە لە دوکانێک دوو کەس شەریکن دەرێ قازانجەکەمان ئەوساڵ ئەوەندەیە جارێک کرێ دوکانەکەی لێ دەدەین ئەوەی دوو کەس لە کنمان ئیش دەکا پارەکەی وان دەدەین دەی دەی ئەوجا دوای ئەوە دەرێ سافیەکەی تو ئەوەندەی و ئیمنیش ئەوەندەیە ئاوا هی هی بە لۆغەتەکی سادە ئەگەر باسی کەین ئەوە هی بەڵێ بەڵێ زۆر باشە دکتۆر زۆر باس لە مەسەلەی کەمبوونەوەی ڕێژەی کورد دەکرێت لە ناو سوپای عێراقا. بەڵێ. کورد هیچ ئەندامێکی هەیە لە لیژنەی بەرگری و لە بێگومان ژمارەمان نیسبەتمان کەمە ئەویش بۆ چەند هۆیەک دەگەڕێتەوە ئەفسەری باڵا و ڕوکنمان کەمە چونکە لە حکوومەتی پێشووە هەمووی دەربەدەر کراون و لادراون و ژمارەیەکی کەممان ماوە ئەوەی ماوە بەشەکیان تەمەنیان هی ئەوە نییە ئیش بکەن لە داندرێن و هەندێکیشمان هەنە هی تازە دەورەیان بۆ دەکرێتەوە هی ڕوکن و ئەوانە بەداخەوە زۆریان بیر لەوە دەکەنەوە دێنەوە کوردستان ئەوێ بەجێ دێلن و لە هەمان کاتیشدا لایەنی حکوومەتیش کەم و کوڕی زۆرە ئەوانیش فەرق و جیاوازی دەکەن. بەڵێ ئێوە هیچ قسەیەکتان لەسەر ئەو فەرق و جیاوازیە کردووە؟ بەڵێ لە پەرلەمانە؟ قسەمان کردووە و ئینکار دەکەن و دەڵێن خەڵکمان بۆ بێنن دایبنێین. بەڵێ کەواتە خەلەلەکە لە کورد خۆشیا هەیە کە بەڵێ تێیدایە. بەرەو بەغدا ناچێت. مەسەلە خەڵک لێرەوە دەنێردرێ لە کوردستانەوە بۆ ئەوەی بێ بە ڕوکن. ئێ مەفروزە لەوێ بێ. مەسەلە دەورەی تەیران دەکرێتەوە. کەم کەس هەیە ئێستا ئەغلەبی جارێ چەند کوردێ بە بێ ئەوەی تەماشای نیسبەت بکرێ ئەسڵەن هەمووی وەردەگیرێ. چونکە ژمارەی کورد کەمە کە بڕوا. ئێ چۆن دەکرێ ئەتوو ئەو هێزە گرینگە هی هێزی هەوایی ئەتوو بەجێی بێلی بۆ هی تر و خۆتی تێدا نەبی. بەڵێ زۆر باشە دکتۆر لە پێش هەڵبژاردنەکانی ساڵی 2010 پەرلەمانی عێراقا مەسەلەی زیادکردنی کورسییەکانی پەرلەمانی عێراق لە 275 ەوە بۆ 325 بەپێی یاسایەک لە پەرلەمانا تێپەڕێنرا کە هەر پارێزگایەک چەند کورسێکی بۆ زیاکرا لەو کاتە بەڕاستی بە وازحی دەرکەوت کە کورد ئەم یاسایی بەسەرا تێپەڕێنرا لەبەرئەوەی بەشێکی زۆر لە پارێزگا عەرەبەکان زۆر زیایان کرد و پارێزگای کوردی وا هەبوو بۆ نمونە سلێمانی لە یەکەم تێپەڕاندنی یاساکە هیچی بۆ زیان نەکرا تا دواتر ڕەفز کرایەوە و گەڕایەوە ئینجا دوو کورسی بۆ زیا کرا ئەم یاسایە بۆ بەسەر کوردا تێنەپەڕا بەسەر تێنەپەڕی بەسەرماندا چونکە کە دانیشتین چەندین دانیشتن کرا ئێمە حەقی چل و چل و یەکیان دادەنا بۆمان ئەوە بوو بۆ ئەوەی کە دادەنرێ بیتاقەی تەموینی ژمارەکەی هات ژمارەکەی ئێمە کەم بوو دوای ئەوە گوتیان ئامادەینە تەماشای هی سجلاتی دایرەی نفوس بکەین بەوی ژمارەکەمان کەم بوو چونکە لێرە حسابەکە ئەوە بوو بتاقەی تەموینی داندرا چونکە تا ئێستا سەرژمێر نەکرایە ئەوانی شوێنەکانی تر دەستکاریان کردووە بۆ خۆیان خۆیان بۆ ئامادە کردووە دەیانەوێت ژمارەیان بە زێدەوە بێ لای ئێمە ئەوە نەکراوە ئێمە خۆ ناشکرێ دوای ئیلحاحەکی زۆر و چەندین دانیشتن لەگەڵیان و حەتا باڵیۆزی ئەمریکیش هات دەگەڵمان دانیشت و نوێنەری نەتەوە یەکگرتووەکان بە هەزار حال گەیشتینە ئەو دەقەی کە گوترا هی قانوون. دوای ئەوەی زەختەکی زۆرمان لەسەر کرا لە هەموو لایەکەوە. یانی کێشەکە لەوەدا بوو ئێ ئێمە بە ساغی هاتووە ئەوەندەمان هەیە بەڵام هەندێ لایەن هەیە بە ساغی ئیشی نەکردیە بەڵام ناتوانین بڵێین ئەوە ڕاست نییە و دەبێ دایشچێنی چونکە بتاقەکەی هەیە و هەموو شتی هەیە. بەڵێ بەڵێ دکتۆر یاسایەک لە پەرلەمانی عێراق ئامادەیە بۆ بەدادگای گەیاندنی جاش و مستەشارەکان ئەوانەی کە بەشداریان لە هەڵمەتەکانی ئەنفال و کیمیابارانە کردووە. ئەم یاسایە بۆ تا ئێستا لە پەرلەمان قسەی لەسەر نەکراوە؟ بۆ ئێوە ئیلحاح لەوە ناکەن کە ئەو یاسایە زوو بە زوو قسەی لەسەر بکرێ و پەسەند بکرێ؟ یاسایەکە هەیە و ئەو دادگایە کەم کرایەوە، چونکە بەتەما بوون هەر بە تەواوەتی ئیلغای کەن و لای بەن، بەڵام کێشەکان لەوەدایە لە دادگا بە عام قسە ناکرێ. بڵێ ئەوانە موستەشارن، ئێ هەر ئەوەندە موستەشار بووە ئەتوو ناتوانی حوکمی بدەی چونکە تەنیا موستەشار بووە دەبێ سکاڵا هەبێ کەسەک هەبێ بڵێ فڵانە موستەشار کوڕی کوشتوومە برای کوشتوومە باوکی منی کوشتووە تەسجیلی دەعواکەی خۆی بکات ئەوەیە مشکلەکە چونکە ناکرێ هەوا بە گوژمە برێ ئەوەندەیە و هەمووی تاوانبارە ئەدی ئەو کات ئەو هەموو جەیشەی عێراقی چ لێ دەکەی بۆ جا بۆیە پێویست بەوە دەکا هەر کەسەک هەر کەسەک سکاڵای هەیە لەسەر یەکێ لەو مستەشارانە کەسی لێ کوژراوە حەقی خۆیەتی بچێت تەسجیلی دەعواکەی بکا ئەو کابرایە دەگیرێ بەڵام ئەگەر هەر ئەوەندە بڕێ نازانێ کێ کوشتوویەتی چۆنە مەحکەمە تەماشا ناکا مەحکەمە تەماشای قەزیە دەکا بەڵێ. کێ داواکارە و داوایەکە لەسەر کێیە ئەوە تەماشای دەکا. سەبارەت بە بۆ نموونە بە پرۆسەکانی ئەنفال، باشتر نەبوو داواکاری گشتی لە هەرێمی کوردستان لە هەریەکێ لە شارەکانی سلێمانی و هەولێر ئەو ئەرکەی بگرتایەتە ئەستۆ، داوای لەسەر ئەو مستەشارانە تۆمار کردایە کە لە ئەنفالا بەشدار بوون؟ جا ئاخر ئێستاش مەسەلە ئێستاش ئەوە هەر ماوە نەڕۆیشتووە، بەڵام وەکو گوتم داواکار دەبێ دیار بێ، ئەوەی داوای لەسەرە دەبێ ئەویش ناوی هەبێ، هەر برێ هەرچی مستەشارە ناکرێ ئەوە قانوونە، ئەوە مەسەلەیەکی قانوونییە. و نیە بەدەست ئێمە بێ یا یەکێکی کە بێ. بەڵێ دکتۆر دەڵێ دادگای باڵای تاوانەکان مەسەلەی هەڵەبجە و هەڵەبجەی بە جینۆساید ناسان. بەڵێ. ئەم مەسەلەیە هاتۆتە ناو پەرلەمانەوە تا پەرلەمانیش بە ڕەسمی بە جینۆسایدی بناسێنێ. پێویستی بە پەرلەمان نییە مادام دادگا بڕیاری دا خەڵاس. بەڵێ کەواتە کورد دەتوانێ داوای قەرەبوو بکا؟ بێگومان. بەڵێ داوای کردووە کورد. داواش کرایە. بەڵێ یانی ئێوە وەکوو پەرلەمانتاران داواتان کردووە؟ داوا کراوە هەموو ئەوانەی کە زەرەرمەند بوونە لە عێراق پێویستە قەرەبوو بکرێن چونکە هەر ئەوە نییە زۆر بڕیاری کە هەیە بە نیسبەت هی تر بەڵام دەمینێتەوە ئەو قەرەبووە کەی دەکرێت چۆن دەکرێت ئەو بەڵێ چونکە بڕیاری دادگا لە سەرووی بڕیاری پەرلەمانە. بەڵێ یانی ئومێد هەیە کە ئەوانەی بێگومان زەرەرمەند بوون لەو پرۆسە قەرەبوو بکرێنەوە. بێگومان بێگومان. بەڵێ. ئەما ئەویش ئیسپاتی خۆی دەبێ هەبێ نەک هەر کەسەک بێ و بڵێ من زەرەرمەندم ئەویش دەبێ ئیسباتی کا کە فعلەن زەرەرمەندە. بەڵێ بەڵام ڕەنگە ئەوانەی هەڵەبجە ئیسپاتێکی ئەوتۆیان نەوێت. جا نازانم ئەوەی هەیبێ حەق خۆیەتی بە تایبەتی ئەوانەی کە ئێستا یعنی کەوتوونە و نەساغن و ئەوانە حەقەکی تەبیعی خۆیانە و لێرە دەوڵەت تەحەمولی مەسئولیەتەکە دەکا ئەوە ناگوترێ بڕۆ لە فڵان فەریق یان لە فڵان لیوا بڕۆ وەریگرە نا ئەوە دەوڵەت بەرامبەری مەسئولە. بەڵێ زۆر باشە دکتۆر سەبارەت بە مەسەلەی زیاکردنی کورسی ئەو پارێزگایانە دەنگۆی ئەوە لە ئارایە بوو کە وەزارەتی بازرگانی کە ئێستا بەدەست کوردێکەوەیە کوردێک وەزیرێتی سەرقاڵی پرۆسەیەک بێ بۆی کە ئەو مەسەلەی تەزویرە ئاشکرا بکات و ڕێژەی حەقیقی و کورسی ئەو پارێزگایانە بە تایبەتی مووسڵ بگێڕێتەوە شوێنی خۆی. ئەوە شتێکی زۆر گرنگە. تا چەند ئێوە وەکو نوێنەرانی کورد ئاگاداری ئەو پرۆسەیەن؟ وەڵاهی لەبەر ئەوەی لە وەزارەتە تا ئێستا نەهاتووەتە پەرلەمان ئیتر وە نییە داخلی ناوەرۆکەکەی بووبین بزانین چییە عادەتەن ئەو شتانەش بە نهێنی دەکرێ نەک بە ئاشکرا چونکە ئەگەر بە ئاشکرا بێ لایان تێکدەن بەڵام بە نهێنی خۆیان دەستە ناو مەسەلەکە و تەماشا دەکەن تەزویرەکی زۆر کرایە. ئەو تەزویرانە ئەگەر چارەسەر بکرێت تا چەند لە بەرژەوەندی کوردایە لە بەرژەوەندی زیادبوونی کورسیەکان و پێگەی کوردایە لە بەغا؟ وەڵا فەرقەکی زۆر ڕەنگە نەکا بە نیسبەت ئێمە فەرقەکی زۆر نەکا بەڵام ئەوەی ئێستا هەمانە لە دەستور پێویستە بگۆڕێ هەر سەد هەزارە نوێنەرێکی دەبێ هەنی ڕێیەک هەیە کە زۆر لە ئێمەش پشتگیری لێ دەکەن ژمارەکی مەحدود دابندرێ لەوە تێنەپەڕێ 300 300 عێراق هەمووی 300 هەیە دابەش دەکرێ بەسەر پارێزگاکان. بەڵێ. نەک ئەوە هەموو ساڵ زێدە دەکا چونکە حیسابی ئەو زێدەبوونە دەکا هەر کەس لە لای خۆیەوە. زێدەی دەکاتن ئەوە شتەکی خراپ. بەڵێ دکتۆر بە پێی زانیاری ئێوە ئەو مەسەلەی تەزویر کردنە تا چەند پارێزگاکانی جنوبی عێراقیشی گرتۆتەوە؟ ناتوانم بڵێم پڵان پارێزگا و ئەوی تر بەڵام کراوە ئەوە شتەکی ڕوون و ئەشکرایە. بەڵێ. دەنا مەعقول نییە مەسەلە پارێزگایەک نیسبەتی زێدە بوونی بگاتە دە و نۆ و دە کە زۆرترین حاڵەت دوو و نیوە هی ئێمە هیچ زێدە نەکاتن یعنی معقول نییە ئەوە. بەڵێ. هی ئێمە نەیان کردووە و دووەم شتێکی کەش هەیە دەبێت بیڵێن لای ئێمە کەسانێک هەنە کە دەری ناهێنن بتاقەی تەموینی، دووەم وەکو باس دەکرێ هەندێک بە سەختیش بە ئاسانی خەڵک ناتوانێ ئەو بتاقانەیان بدرێتێ، مەسەلا بە نیسبەت ئەو فەیلی و مەسیحیانەی هاتن بتاقەی تەموینیان نەبوو، ئەگەر ئەو بۆ ئەوانەش بکرابا تۆزێک تەسهیلات بکرابا لای ئێمەش زیاتر دەبوو. بەڵێ زۆر باشە دکتۆر دوو دەقیقە کاتی بەرنامەکەم ماوە ئەمەوێ وەکو دوا پرسیار پرسیارێکت لێ بکەم کە دەمێکە ئەو پرسیارە لەسەر دکتۆر فواد مەعسوم ئەکرێت. ساڵی 2009 بەڵگەنامەیەک بڵاوکرایەوانێ کە بەپێی ئەو بەڵگەنامەیە نامەیەکی جەنابتە بۆ وەزیری دەرەوەی دانیمارک دیفاع لە نزار خەزرەجی ئەکەیت کە بەشدار نەبووە لە مەسەلەی ئەنفالا و پیاوێکی بێ تاوانە. ئەم نامەیە ئەسڵی هەیە؟ نەمگوتووە بەشدار. ئەگەر واش بێ بۆ نموونە ئەم نامەیە بە چ مەبەستێک ناردووە؟ نەمگوتووە بەشدار نەبووە، گوتوومە بەپێی مەعلووماتی، حسب معلوماتنا. دەقەکە ئەمن نووسیمە و ئیمزام کردووە. خۆی دوو مەبەستمان هەبوو، لایەکەوە دەمانویست ڕای بکێشین بەلای خۆماندا کە ئەفسەرەکی گەورەی عێراقییە و ناو و ناوبانگەکی زۆری هەیە لە ناو جەیش کەسبی بکەین و دوای ئەوە ئەو کاتە هیچ مەعلوماتەکمان نەبوو کە نیزار الخەزرەجی بەشدار بووە لە عەمەلیەی ئەنفال و کیمیاباران. بەڵێ. بەڵام وابزانم هەر زوو بە زوو ڕێکخراوی چاک هەندێک بەڵگەی لەسەر بڵاو کردەوە. ئەو کاتە هەر قسە بوو هیچ بەڵگەیەکی ئەساسی نەبوو. بەڵێ زۆر باشە دکتۆر فواد و هەدەفەکەش ئەوە بووە ڕای بکێشین بەلای خۆماندا پێمان شتەکی باش. بەڵێ تا چەند لەو هەدەفە سەرکەوتوو بوون؟ سەرکەوتوو نەبووین. بەڵێ. هەوڵێک بوو دامان سەرکەوتوو نەبووین. بەڵێ. نەیدەوێرا زۆر لە سەدام دەترسا. بەڵێ زۆر باشە. دکتۆر فواد مەعسوم سەرۆکی هاوپەیمانی کوردستان لە پەرلەمانی عێراق زۆر سپاس بۆ ئەم دیدارە. سپاس بۆ تۆ. بەڕێزانم دیداری ئەم هەفتەیەمان کۆتایی هات تا بە یەکگەشتنەوەیەکی تر لە شادیدا بن. دکتۆر گیان دەست خۆش.